پێغەمبەری خوا ئەفەرموێ، کل امتی معافی الا المجاهرین وان من المجاهرة ان یعمل الرجل باللیل عملا ثم یصبح وقد ستره اللە فیقول یا فلان عملت البارحة کذا وکذا وقد بات یستره ربه ویصبح یکشف ستر اللە عنه. خۆشەویستەکانم پێغەمبەر ئەفەرمێ صلی اللە وسلم ئەفەرمێ هەموو ئوممەتەکەم لەوانەیە خوا لێیان خۆش بێ هەموو ئوممەتەکەم تووشی بەری عافواتی خوای گەورە ئەکەون مژدەیەکی زۆر خۆشە ئیلا ئەو کەسانەی کەوا مجاهرن. مجاهیر کێیە؟ پێغەمبەر صلی اللە علیە وسلم ڕوونی ئەکاتەوە فەرمووی ئەو کەسەیە کە گوناحێک ئەکا خوا بۆی دائەپۆشێ بەڵام ئەم ئەڕوا لەناو خەڵکا باسێکا ئەڵێ ئەوەم کرد و ئەوەم کرد و ئەوەم کرد. سڕی خوا هەڵەماڵێ خوای گەورە سڕەکەی بۆ داپۆشی ئەمە ڕوا هەڵێ ماڵێ ئەو کەسە خوا لێی خۆش نابێ سبحان اللە ئەمە مژدەیەکی زۆر خۆشە بۆ ئەو کەسانەی کەوا گوناحبارن گوناحەکانی خۆیان داپۆشن خواش بۆیان داپۆشێ و هەڕەشەیەکیشە بۆ ئەو کەسانەی کە گوناحەکەن و ناو خەڵکا باسیەکەن. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء.